سەرۆکی دەستەی گەشت و گوزاری هەرێمی کوردستان بەڕێز ئەمەل جەلال لە ستۆدیۆ لەگەڵ ئامادەیە. ئەمەل خان بەخێر بێ. وەکو گوتەبێژی دەستەی گەشت و گوزار ئێستا لە راپۆرتەکەدا قسەی کرد ئاماژەی بۆ کرد کە ئامادەکارییەکی زۆر کراوە، بەڵام هەر ئەمڕۆ وەزارەتی ناوخۆ کۆمەڵێک ڕێنمایی و بڕیاری نوێی دەرکرد بۆ پێشگرتنی زیاتر لە بڵاوبوونەوەی کۆرۆنا و ڕێنماییەکان و پابەند بوون پێوەی ئەمە کاریگەری دەبێت لەسەر هاتنی گەشتیاران بۆ هەرێمی کوردستان. سەرتا بەر لە هاتنی جەژن ئومێد دەکەم جەژنێکی ئارام و خۆشگوزەران بێ بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان و بۆ تەواوی گەشتیارانی کوردستان و عێراق و بەخێر بێن بۆ کوردستان. ئومێد دەکەم هەمومان بەیەکەوە لە دوکاندارێکەوە، هەتا کوبرانی پۆلیس و ئاسایش، هەتا فڕۆکەخانەکانمان و هەتا بازاڕ و چێشخانە و میوانخانەکان و دامزراوەکانی هەرێمی کوردستان بە شێوازێکی زۆر شارستانیانە پێشوازی لە گەشتیاران بکەن، چونکە ئەوانە بەشێکن لە سەرمایەی ئەم وڵاتە، بەشێکن لە ئەوەی کە دەبنە پردی پەیوەندی و ئاڵوگۆڕکردنی کۆمەڵێک زانیاری و کلتور و گواستنەوەی شارستانەتی کوردستان بۆ ناوچەکانی تر. بۆیە ئومێد دەکەم بەهای گەشتیار تێبگەین و ڕێز لە گەشتیاران بگرین و کارئاسانیان بۆ بکەین و هەراسانیان نەکەین، ئیستیغلالیشان نەکەین. تەبیعی ئێمە باسێک کات لە باس لە ڕێکارەکانی خۆپارێزی یەکەین دەبێت چه هاوڵاتیانی هەرێمی کوردستان و چه گەشتیاریان کە ڕوودەکەنە هەرێمی کوردستان بەرپرسیارەتی ئێمەیە کە دەبێت بیان پارێزین لە نەخۆشیەکان و لەو ڤایرۆسە کوشندەی کە ڕووی کردۆتە سەر هەموو جیهان. بۆیە وەزارەتی ناوخۆ بۆ خۆپارێزی و بۆ ئەوەی کە بەر لە ڕوودانی هەر کارەساتێکی دڵتەزێن ئێمە ڕێکارەکان بگرینە بەر و ئێمە پاڵپشتی ئەو بڕیاراکەین بۆی کە بەڵێ گەشتیار هاتوتە کوردستان و بەر لە هاتنی جەشن ئەوان ئێستا ئێمە هیچ شوێنێک نەماوە بۆ گەشتیار کە حجزی بکاواتە گەشتیارێکی زۆر ڕووی کردۆتە پارێزگاکانی هەرێمی کوردستان. ئەوەی تەنها کە زۆرتر بۆتە بابڵێن دڵگرانی ئەوەیە کە هۆڵەکان و بۆنەکان و ئەوانە ڕاگیراوە، ئەوەش کاتیە بۆیە زیاتر خەڵکانی نخبا دەچنە بە بڕای من بۆ هۆڵەکان. ئەوەی زۆرتر گەشتیاری ئاسایی یان گەشتیاران کە لە باشوور و ناوەڕاستی عێراقەوە دێن سەردانی شوێنە دڵ یان بابڵێن ئەو شوێنانەکەن کە کەشوهەوایەکی فێنکی لێیە و ئەوان لە باشوور و ناوەڕاستی عێراق پلەی گەرمایان زۆر زۆر بەرزە. بۆیە ڕوودەکەنە ئەحمەداوە، گەلی عەلی بەگ، بێخاڵ، شەقڵاوە و سەیرانگەکانی دووکان و ناوچەکانی تر دەچنە تەلەفریکەکانی چاڤیلاند و کۆڕەک و چیای زاوە. بۆیە ئەمە کاریگەریەکی زۆر دروست ناکات لەسەر گەشتیار، چونکە چێشخانەکان کراونەتەوە، هۆتێلەکان کراونەتەوە بە ڕووی گەشتیارانە، ناوچە گەشتیارەکان کراونەتەوە و ئێمەش وەکو بەرەوەرایەتی گشتیەکان باس لە ئامادەکاریەکان بکەین. یانی من دوێنێ خۆم لەگەڵ سەرۆکی کۆمەڵی چێشخانە و میوانخانەکان قسەم کرد سەشت و ئاماژەت پێیاوی شووتی کە یعنی تەواوی میوانخانە و هۆتێلەکان حجز کراون پڕبوون لە گەشتیار. ئامادەکاریەکانی ئێوە چۆنە بۆ هاتنی ئەو ژمارە زۆرەی گەشتیار ڕوو لەکوێیەکەن لەکوێ مێننەوەوە چۆن دەیان پارێزن، چۆن ڕێنماییان پێدەن؟ ئامادەکاریەکان ڕوان بە سوپاسەوە بەرەوەرایەتی گشتیەکانمان لە هەر چوار پارێزگەکانی هەرێمی کوردستان تیمی تایبەتیان دەستنیشان کردووە، پلانێکی تۆکمەیان داناوە بۆ ئەوەی چاودێری ڕەوشی گەشتیاران بکەن لە هەمان کاتا بنکەی ڕێنوێنی کردنی گەشتیار بۆ پرسیارکردن بۆ وەڵامدانەوەی هەر سەرنج و پرسیارێک و تێبینیەک هەیبێ، لە هەمان کاتا تیمەکانی پشکنین و تیمەکانی چاودێری سەردانی ناوچە گەشتیارەکانەکەن بەشی ڕاگەیاندن بە شێوەیەکی بەردەم تەختیەی هەموو چالاکی و ئەو سەیرانگانەکات یاخود ئەو شوێنە گەشتیارانەکات. لە هەمان کاتیشدا لە ڕێی تیمەکانەوە بازگەکان و شێوازی پێشوازی کردن لە گەشتیاران و هەموو کار ئاسانیەک بۆ ئەوە. لە هەمان کات شایەمە داوامان لە تەواوی بابڵێن گروپە گەشتیاریەکان و بابڵێن کۆمپانیەکانی فڕۆکەوانی و گەشتیاری و کۆمپانیەکانی میوانخانە و چێشخانەکان، ئەمانە دەبێت تەواوی کارئاسانیەکانیان ئەوە بێت کە باشترین خزمەتگوزاری و هەراسانکردن نەبێ، نرخەکان ئیستیغلال نەکرێن لە هاتنی گەشتیارە نرخ بەرز بێتەوە لەگەڵ قایمقامیەت و لەگەڵ دامزراوەکان. ئەوە قایمقامیەتی پارێزگاکان ڕێنوێنی دەرکردووە و بەردەوام چاودێری ئەو بابەتانەکات و ئێمەش هەماهەنگین لە هەر شوێنێکە پێشێلکاریەکە بێت تیمەکانمان لایەنی پەیوەندی دەرئاگادار. ئەمەل خان، هەتا ئێستا چەند گەشتیار هاتۆتە هەرێمی کوردستان و چاوەڕێکن لە ڕۆژانی داهاتووش ڕۆژانی جەژندا؟ یعنی ژمارە و گەشتیارانە ببێ بە چەند کە سەردانی هەرێمی کوردستانەکەن؟ تەبیعی لە دوای جەژنی ڕەمەزانەوە ئاستی گەشتیار وردەوردە خەریکە بەرەو زیاد بوون ڕوا، هەتاکو پێش جەژنیش ئێمە ژمارەی گەشتیارمان نەگەیشتە بۆ 600,000 بە هەر چوار پارێزگاکە، بەڵام لە جەژنی ڕەمەزانی پیرۆزەوە هەتاکو ئێستا زیاتر لە 1600 گەشتیار ڕووی کردۆتە هەرێمی کوردستان. و پێش میلیۆنێک و حەوت سەد ئەفەن
و پشمینی و دکین تا 2 میلیونش لن تا نهایتی سال 2 میلیون زیادتر گشتار روبکات کردستان. اما جوام آومن پیله که بدر لو همو خدمت گذاری و لو همو آشنا گشتارانه هشت هریم کردستان پیوستی به شونی منوا، هتل و موتل و چش خانه و میان خانه زیادتره پیوستی به شونی حوانوی زیادتره با گشتارانه. باشه، امانه لکو هاتون ملیونه که حوصه بزار گشتار زورینه هی کنه؟ زورینه او گشتارانه من بشورو نوارستی عراقن. البته کم بشکل او گشتارانش من گشتاری عربین، گشتاری ولاتانی ایران، ترکیه، سوریه، بابلین، لبنان، ولاتانی وکو امارات و سعودیه. بلام ریجه که کم تره لو ریجه ای که ایما چهاروانیه کن. بای استا بس پاس او گروپ خورس که کن ایما استاد زورتر گرنگی به چالکی سرکشی شدیم که بشکل او گروپانه که دین کردستان لأوروپایان لشونه ولاتکانی آسیاوا زیادتر با چالکی سرکشی دین لگل گروپا کانی کردستان همه هنگیان کردو. بله، باشه چند جور گشتیار رو کنه هریمی کردستان؟ اوی زور باوه لکردستان گشتیاری ترفیهیه که دستن شونه گشتیاری کن. بلام پلانی ایم اوی که دبه شونه وارد دیرین کنی کردستان ببه به بشک و ببه به رگزی که گرنگی گشت و گذاری شونه این کن من و هم او پرزگا این جاوازانی که لکردستان هنده ببه به بشکی که گرنگ لسرچاوی گشت و گذاری بابتی سرکشیم بس کرد. اما زیادتر ل 20 اوی گراو هی لکردستان که امان اوی چهره سرین که دمانه استادسمان پی کردو که دمانه اوانه ببن به بشک لگشت و گذاری چهره سرین. امل خان زورترین او گشتیارانه سرنجان لسر هاوین و بهاره که سردانی هریمی کردستان کن. بلام خو اما نو چه زور سرد من هی پنجون من هی چه کورک من هی بفربارین اکی زور من هی تشن گنگی ام زستانش من زوره و دمانه یه گشت گذاری ورزی لهمو ورزکانه تنها و کوبست کرد همین و بهار نبه بلکه دمانه یه گشت گذاری زستانی و حتی گشتیار لزستانه بید تنها بو نو بفرنا بلکه دمانه یه همه چشن کدنی جورکانی چلکی بفری آماده بکن لخلیسکانه و لبابلین دیان تابلو دیان پیشانگای جواز جوازی هنری لبفره هنرمندکان من دستیان های به لمانه باید دکریت کردستان رو که بسم کرد همو چشنکانی گشت و گذاری لکردستان پیروی بکنید. بلام امش زمین سازی دوه پالپشتی دوه و هاوکاری همو دامزوه زور باشه جابه باز لوش بکنید که گشتیاران لحریم کردستان و یا خود هاونشتیمانیان لحریم کردستان دست نداره و با گشت با چی یعنی با رجه زوره گشت دکریت با دروی ولات وکلا راپورت که بینی من یعنی بس لفراک خانی سلمانی و روزانه 1000 و 1500 کس در چیت دروه من زور سپاسی هر دو برای بری فراک خانی نیو دولتی سلمانی حولی رکم که او پرسیاریان و روزانت و سپاس با جنابی شد که او پرسیاریت و روزانت براستی با منیش او پرسیاری من دمویل کرتی تایبت و لدامزراو پیوندی دارکان و سروکاتی انجمنی وزیرانش بپرسم با دبی اجمار زور رو بکات لبنان دبی پرسیار بکن با دچن لبنان با دچن ترکیه اخرو پیوندی بوه با چی کراسانی زور او بابت برین نرکان نکره که نوچه گشتیاری کن ببوجه نو نا پیموانی هر او بید بلکو ایم هشتا هشتا وکو پیویز نمان توانی و تواوی شوازه کانی پیشوازی کردن لگشت و گذار و پیدویسته کانی گشت و گذار دسته بر بکنی. اما ارکی چوه؟ دسته گشت و گذار نیا؟ ارکی دسته گشت و گذاره بلام رزامندی لروی یاسایی و لروی رزامندی لو بریاد در کردنی بریاره کن لروی به یاسایی کردنی تواوی پروژه گشتیاری کن. گشتیار کاتی دچه تا لبنان کمالک شد لبنان هی پیچه لکردستان نبید لده ترکیه زور شد هیه که لکردستان هشتا اما جورگ لخوپارزی جورگ لحذر کردن هیه لما مالا کردن لگل شوازکانی گشت کردن و شوازکانی پیداویستی گشتیار بایه دبید تواوی او پیداویستی یعنی کنال چیکی بسته اوی پیوندی با کلتوره و هیه؟ بدل نیایی و کلتوری هرمی کردستان و عادات و تقالید و دابو نرید زور جار بر بسته لکاته که اما دبینین ولاتی ایران ولاتی امارات ولاتی سعودیه ولاتی ترکیه همه ولاتانی که لنزیک منن بشکیان احزاب اسلامی حاکمیتی که بشکیشن که دستوریان دستوری اسلامیه بلام لامان که تا ریگر نبو لبردمی کرانوی ولاتا که بو اوی که بتوانه تواوی گشتیانان بهرمند بن به تواوی او پیداویستیانی یعنی او خواستانی دیوی لچارچیوی سنور و آدابی ولاتا که واتا زور بابت هیا بو گشتیار
ڕێگا پێدراوە بەس بۆ هاوڵاتی وڵاتەکەی خۆی ڕێگا پێنەدراوە کەواتە لە هەرێمی کوردستانیش ئەگەر ئێمە مانەوێت هەرێمێکی گەشتیاری بەهێز دروستکەین دەبێ بە پابەندبوون بە ڕێنماییەکانی خۆمان بە پابەندبوون بە ڕێسا و ئەرکە کۆمەڵاتیەکانیشمان ئەوشمان لەبیر نەچێکە بەرپرسیارەتی ئەومان لەسەرەکە خواستی گەشتیاریش دەستەبەر زۆر سپاس بە ڕێز ئەمەل جەلال سەرۆکی دەستەی گەشت و گوزاری هەرێمی کوردستان سپاس بە ئامادەبوونت لەگەڵمان زۆر سپاس